لە چەوەری یەکەمی بەرنامەکەماندا باس لە کاریگەری ئامێرە فێنککەرەوەکان دەکەین لەسەر تەندروستی مرۆڤ و باس لەوەش دەکەین کە کامیان تا ڕادەیەکی باش تەندروسترە کە بەکاری بێنین. دەزانین لە ئێستادا چەندین جۆر بوونی ئامێری فێنککەرەوە هەیە کە بەشێکیانەوەیە کە دەیبینین بە ئاو کار دەکات و بەشێکی دیکەشیان هەر وەکو سپلێتوانە هەر بە کارەبا ئیش دەکات. گفتوگۆ زیاتر دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز دکتۆر سوارە عەلی، پزیشکی پسپۆری هەناوی. کاک دکتۆر گیان، زۆر بەخێر بێ. زۆر سپاس. بەخێر بێ. کاک دکتۆر، زۆر جار پێشینان، باو و باپیرانمانیان ئەوی کە تۆزێک تەمەنی هەبێ، باس لەوە کەن کە یەکێک لەو شتانەی کە تەندروستیمان باش بوو کاتی خۆی ئەو بوو کە زۆرێک لەم ئامێرە فێنککەرەوە ئەمانە و هەرچەنە گۆڕانی کەش و هەواش وای کردووە کە تەسەوڕەکەم ئێستا زیاتر جەو گەرمتر بێ بە بەراورد بە ساڵانی ڕابردووتر. پێت وایە کە ئەمە کاریگەری هەبێت لەسەر تەندروستی ئەم بابەتە کە زۆر جار کەم باس کراوە؟ بەڵێ، ڕاستەکەی ئەم قسانە لە ڕاستیەوە سەری هەڵڵاوە لە ڕووی زانستیەوە. بۆ منە گەر کەسەکە بە شێوەیەکی ناتەندروست مبەڕیدە یان تەبرید ئەم بابەتە فێنککەرانە بەکار بێنێت، هۆکارە بۆ تووشبوون بە نەخۆشی. پێشتر ئیعتمادیان ئەکردە سەر فێنککەرەوە سروشتیەکان، بۆ منە حەسیر بووە، تەڕکردن بووە، ئەم بابەتانە بوو. بەڵام ئێستا گەر تۆ مبەڕیدە داگیرسێنی، ڕاستەخۆ لە بەرامبەری دانیشیت، یان تەبرید داگیرسێنیت و پلەکەی زۆر دابەزێنی بۆ ینی بۆ پلەی بۆ منە شانزەیە حەڤەیە لەم بابەتە و ڕاستەخۆ لە بەری بمنیتەوە، گۆڕانکاری لە پلەی گەرمی لە لەش، بۆ منە لە کەسەکە پلەی گەرمی دەرەوە بۆ منە 30ە یا ئەو گەیاندوتیە 18، ئەم گۆڕانکارییە لە پلەی گەرمی ئەبێتە هۆی دابەزینی پلەی گەرمی لەشیش، ئەمە وا ئەکات هۆکارێک ئەبێت بۆ سەرەتای تووشبوون بە نەخۆشی. کاک دکتۆر، خراپترین ڕێگا لە ئێستایا کە ئێمە بەکاری بێنین بۆ فێنککردنەوەی ماڵەکەمان بەهۆی ئەوەی کە کەش و هەوا زۆر گەرمە و پلەکانی گەرما لە ئاستێکی بەرزان، چ جۆرە ڕێگایەکە؟ پاک ڕانەگرتنی ئامێرەکانە. مبەڕیدە گرنگە پووشەکەی پاک بێت، لەبەرئەوەی ئێمە ئەزانین مبەڕیدە ئیشەکات بە لە ڕێگەی تەڕکردنی پووشەکان، ئەو پووشەیە ئەو هەوایە ئەهێنێتە ژوورەوە. ئەگەر بێت و پووشەکان پیس بن سەرچاوێکی باشی بەکتریان کە ڕوون، لەبەرئەوە ئەبینیت ئەگەر بێت و پووشەکان پیس بن زۆربەی کات تووشی حەساسیە ئەبن لە دوو ڕێگەوە، یەکەم لە ڕێ بشکبوونی ناوپۆشی ڕێڕەوی هەناسە، لووت و قوڕگ، ئەمە ڕێگەیەکی سەرەکیە، دووەمیشیان لە ڕێگەی هەڵمژینی کەڕووە، بە تایبەتی لەو کەسانەی کە حەساسیان هەیە زیاتر ناڕەحەتە بن. ئەمە بە نسبەت مباردە. بە نسبەت تەبریدە فلتەری هەیە، ئەم فلتەرە ئەگەر ئەبێ هەموو کاتێ پاک کرێتەوە، زوو زوو پاک کرێتەوە بۆ ئەوی ئەمە دیسان هەمان مشکلە دروست دەکا، ڕێگر مننی شوێنێکی باشە بۆ کۆبوونەوەی بەکتریا و کەڕووەکان. ئەم دوو خاڵە گرنگە لە هەموو فێنککەرەوەک لە ماڵەکان. ئەوە بە تەئکید سیستەمی گواستنەوەکە، بۆڕی ئەوەی کە ئاوەکەی تیا ئەڕوات و یەت بڵێن ئاو لیکەکە یان لیک ناکە. بەڵێ ئەمە گرنگترین خاڵە لە ئەمە. دووەمیان خاڵەکانی تر دەتوانین باسی بکەین، بۆ منە مەسەلەی تەبرید میکانیزمی ئیشەکەی چۆنە، ئیش ئەوەیە کە هەوای ژوور، هەوای گەرمەکە ڕاکێشێت، هەوایەکی فێنکمان پێدات. لەبەرەوە پرەنسیپی ئیشەکەی ئەوەیە هەوا وشکەکە لە ژوورەکە. ئەگەر کەسێک حەساسی هەبێت زیاتر پێی دەرەکەوێت، حەساسی جیوبی هەیە، حەساسی لوتی هەیە، قوڕگی هەیە، ڕەبۆی هەیە، هەموو ئەم بابەتانە بە تەبرید زیاتر کاریگەریان تیا دەرەکەوێت. لەبەرئەوە گرنگە لە ژوورەکە شتێکی تەڕکەر هەبێ، moisture هەبێ. بۆ منە زۆر جار هەیە هەندێک دەستگای کارەبایی هەیە کە ئاو ئەکاتە هەڵم بۆی ژوورەکە بە تەڕی بمێنێت، یان جار هەیە بۆ منە کەسەکە سەتلێک ئاوێنێتە ژوورەکە بۆی ژوورەکە بە تەڕی بمێنێت، یان بۆ منە جلێکی تەڕی هەیە، جلێکی شۆردوو بە تەڕی لە ژوورەکە دائەنێت بۆ ئەوەی هەوای ژوورەکە وشک نەبێ. ئەمە خاڵێکی گرنگە. دووەمیشیان بە بەردەوام ئەم تەبریدە ئیش نەکات، ئەبێ فاسلێکی بدرێتێ بۆ منە بکوژێنرێتەوە و داگرسێنرێت یان پەنجەرەکان بکرێتەوە بۆ ئەوەی ئەم حاڵەتە دروست نەبێ، حاڵەتی وشکبوونەوەی هەوا لە ژوورەکە. ڕاستە هەواکەت فێنکەکە پلەی گەرمی باش ئەکات، بەڵام بالمقابل هەواکە وشک ئەکات. ئەگەر بێت و لە ژوورەکە خەڵکێکی زۆر دابنیشێ بۆ تەبرید، مەسەلەی هەواگۆڕکێی ئۆکسجین و دوانۆکسیدی کاربۆن کەمتر ڕووەدا، لەبەرئەوە لەوانەیە دوانۆکسیدی کاربۆن زیاتر لە ژوورەکە بمێنێتەوە، بێتە هۆی وەکو کەسێک وابێت. دووکەڵی هەڵمژی بێ فترێکی زۆر بمێنێتەوە لە شوێنێکی قەڵەباڵغ و تەبریدەکە داگیرسێت. لەبەرئەوە گرنگە وەکو باسمان کرد هەواگۆڕکێ پرۆسەی کوژانەوە، کردنەوەی پەنجەرەکان گرنگە. ئەم خاڵانە ئەبێ ڕەچاو بکرێت. خاڵێکی تر ئەوێ ڕاستەوخۆ بەرامبەر باکەی دانەنیشێت لە چەند ڕوویەکەوە بۆ منە گەر بێت و کەس تەبریدەکە بڵێن بۆ منە کەڕوو یان بەکتریای بەسەرەوە نیشتبێت کە ئەو هەوای یەکەم جاریەت هەڵگری زۆری بەکتریا و کەڕووەکانە. لەبەرئەوە گرنگە ڕاستەخۆ لە ناو سەیارە لە هەر شوێنێکی تر با ڕاستەخۆ هەواکە بەر دەموچاوت نەکەوێ یعنی ئەو خاڵە بەردەوام بۆ کەسی تەندروست بەڵام بۆ ئەو کەسانی کە حەساسیان هەیە بە هیچ شێوەیەک لە ناو سیارەکە هەواکەیان بەر نەکەوێ وەکو باسمان کرد بێتە هۆی وشککردنەوەی ڕێڕەوی ناوپۆشی لوت و قورگ. زۆر باشە کاک دکتۆر ئەو هەوا وشکە چ کاریگەریەکی دەبێت لەسەر تەندروستی کە ئاماژەی پێ دەکەی نابێت یانی بێت تۆزێ شێدار بێ و ئەگەر بەردەوام ئەو ژوورە ئەو هەوا وشکەی تێدا بێت چ زیانێکی ئەبێت؟ بۆ کەسی ئاسایی ئەوە کە ناوپۆشی ڕێڕەوی هەناسە وشک بوو ئەمە یەکێکە لە فرمانە سەرەکیەکانی لەدەستە لەبەرەوەی ڕێڕەوی هەناسە کە هەر کاتێک ئەمە هەناسە هەڵەمژین ئەم هەوایە تەڕەکرێتەوە لە جیوبەکانمان کە لێرە دانراون ئەمانە ئیشیان بەس تەڕکردنی هەوایە. هەوای وشک کە ئەبێتە هۆی بریناربوون یان ڕووشانی ناوپۆشی ناوەوە، ئەبێتە هۆی زیان بەخشین بە ڕێڕەوی هەناسەمان، ئیتر ئەبێتە سەرەتای حەساسیەت و ناوەندێکی باش ئەبێت بۆ تووشبوون بە هەوکردنی ڤایرۆسی. لەبەرئەوە بە هیچ شێوەیەک هەوای وشک ڕێپێدراو نییە. ئەمە دووهەمیان ئەو کەسانەی حەساسیان هەیە بە وشکبوونی ڕێڕەوی ناوپۆشی هەناسەیان، ئەمە سەرەتای دەستپێکردنی نیشانەکانیانە. ئیتر پژمەیە، لوت گیرانە، قوڕگێشەیە، ڕەبۆکەی چالاکە بێتەوە، حەساسیەکەی چالاکە بێتەوە. لەبەرئەوە گرنگە بەردەوام داوایان لێکرێت کەوا ڕێڕەوی هەناسەیان لە لوت و قورگا بەردەوام تەڕ بێت وشک نەبێت لەبەرئەوە گرنگە مەسەلەی وشک بوونەوە هەتا لە کەسی ئاسایی بۆ من لە تەبرید لەبەر بەرامبەر تەبرید پاڵ کەوتوی بەیانیەکەی هەڵەسی ئەبینیت قوڕگت هەستەکەی بەڵغەمێکی تایە یان هەستەکەی لوت و قوڕگت وشک بووە هۆکارەکەی ئەم پرۆسەیە. کاک دکتۆر جگە لەوە بابەتی وشک بوونەوەی ناوپۆشی بۆری هەناسە و ئەوانە هەندێک کەس هەیە ئەڵێ من بەیانیان کە لەبەر موبەڕدەیەکا بخەوم یان لەبەر سپلەتێکا بخەوم هەستەکەم تووشی سوکە هەڵامەتێک بووم و ئەو ئاوی ئاو تەڕایی هەیە لە لوتمە ئەم ئەمە پەیوەندی چییە بە ئامێرە فێنککەرەوەکانەوە ئایا ئەمە کێشەی تەندروستی خۆیەت یاخود کاریگەری و ئامێرە فێنککەرەوەیە لەسەر تەندروستی زۆر بەرگری لەشی لەوانەیە زەعیف بێ. بەڵێ. وا مەسەلەی بەرگری دا کە بەرگری زەعیف لە ناو خەڵکا باوە هم حەساسیەتە. کەسەکە ئەڵێ من بەرگریم زەعیفە بە ئاسانی تووشی پەتا بم نا ئەم کەسانە حەساسیەتیان هەیە حەساسیەتی هەوایان هەیە بە بە هەموو تێکچوونێکی هەوا بە وشکبوونەوە بە پەتایەکدا نیشانەکانیان چالاکە بێتەوە ئەگەر نا بەرگری لەشیان ڕێک و پێکە بە شێوەیەکی گشتی بەڵام حەساسیەتی خوێنیان هەیە یان حەساسیەتی ڕێڕەوی هەناسیان هەیە مەسەلەی ئەوەی ئەو کەسانەی کە بەیانیان هەڵەسن و زیاتر نیشانەکانیان چالاکە بۆ منە قرخە قرخیان هەیە، بەڵغەمیان هەیە، پژمەیان هەیە، لوت وشک بوونیان هەیە، ئازاری قوڕگیان هەیە، ئەبینی فەترێکی زۆر لە دەستشۆر ئەمانە ئەوێنەوە بۆ پاکردنی ڕێڕەوی هەناسە زۆربەی ئەمانە حەساسیەتیان هەیە زۆربەی ئەمانە حەساسیەتیان هەیە کەسی ئاسایی تووشە بێ بەڵام نیشانەکانی کەمترە لەبەرەوە گرنگە وەکو باسمان کرد لە ژوورەکە ئەگەر تەبرید بەکار هات ئەوێک هەبێت. moisture ێک هەبێت، تەڕکردنێکی هەوا هەبێت کە ئەویش لە ڕێگەی بە هەڵمبوونی ئاوە یان وەکو سەتلێکی ئاو دانرێت لە ژوورەکە یان وەتە بۆ منە تەبریدەکە بەردەوام دانەگیرسێ یان تەبریدەکە لە پلەیەکی زۆر زۆر نزم نەبێت بۆی ئەم نیشانە کەم بێتەوە لەبەرئەوەی کەسانی حەساسیە بە دڵنیاییەوە نیشانەکانیان چالاکە بێت لە هاوینان بەهۆی بەکارهێنانی ئامێری فێنککەرەوە. یان زۆر جار کاک دکتۆر هەندێک کەس هەن نە هەوای سپلێتە نە موبەڕیدەیە لەبەردەم پانکەیەکە ئەخەوێ دوای کاڵەس ئەڵێ هەموو گیانم کوتراوە خۆ ئەمە هەر ئەو هەوایە ئایا کاریگەری ئەو هەوایە کە لە ژوورەکەیا هەیە یان چییە ئەوەیان؟ بە نسبەت پانکەکە ئەگەر بێت و مەبەستت هەر هەوا وشکەکە بێت. بەڵێ هەوای ژوورەکەیە بۆ نمونە. هەوای ژوورەکە ئەمیان ئێمە دوو پرۆسەمان هەیە پرۆسەی فێنککەرەوەمان هەیە پرۆسەی هەوامان هەیە هەواکە بەس هەوا گۆڕکەی ژوورەکە بێت ئەمە هەر گەرمیەکەیە بێهێزیەکات یعنی پانکەی بەکارهێناوە فێنکی نەکردێتەوە بەس گەرمیەکەیە لە ژوورەکە ئەسوڕێت هەست هەست بەس بە هەواکە ئەکات گەرم کەرەوە نیشانەکانی خاو بوونەوەیە بێهێزیە ئارەق کردنەوەیە ئەم بابەتانەیە بەڵام فێنک کەرەوەکان نا نیشانەکانیان جیاوازە زیاتر هەست بە تەشەنوج و ڕەق بوون ئەکەن ئەگەر بێت و هەواکە زۆر دابەزێن ئەویش لەبەرئەوەی تێکچوونی. دابەزینی پلەی گەرمی لەشە. یەنی ئەگەر تۆ بێت و گۆڕانکاری هەواکانی دەرەوە ناوە زۆر زۆر بێ ئەوە بە دڵنیاییەوە تووشی ئەم گۆڕانکاریانە ئەبن. زۆر باش کاک دکتۆر لەناو خەڵکی خۆمانە قسەیەک هەیە ئەڵێن کاتێک condition لە ژوورەکە داگیرسێنی ئەبێ ئەو ژوورە بە تەواوەتی پەنجەرە و درگاکانی داخرابێ هەوا هاتوچۆ نەکا بۆ ئەوەی کە ئامێرەکە ئۆتۆماتیک بکا. ئەمە لە ڕووی تەندروستیەوە تا چەند ڕاستە و کاریگەریەکانیشی هەمان ئەو شتانەیە کە جەنابت فەرمووت؟ بە دڵنیاییەوە ئەبێ بەو شێوە ئیشەکەن ئەبێ دەرگا و پەنجەرەکان داخرێن بەس ئێمە خاڵەکە ئەو خاڵە گرنگی کە بەلامانەوە گرنگە ئەوەیە کەوە بەردەوام دانەگیرسێ کاتێکی بدرێتێ بۆ ئیسراحەت کردن لەبەر تەندروستی خۆمان. لەبری ئەوە کاتان درگا و پەنجەرە بکەینەوە. لەو کاتە دەرگا و پەنجەرە توانی بکەیتەوە توانی بیکوژێنیتەوە بۆ منە ژوورێکی تر بەکار بێنیت بچیتە شوێنێکی تر لە ژوورەکە ئەوەیە مەبەستەکە. کاک دکتۆر زیاتر بۆ کێ مەترسیدارترە ینی ئەم هەوای split و فێنککەرەوانە بۆ کێ ینی خراپە؟ بۆ هەموو ئەوانەی کە حەساسیەتیان هەیە بە تایبەتی حەساسیەتی ڕێڕەوی هەناسە ڕەبۆ یان حەساسیەتی درێژخایەن کەسێ بەهۆی جگەرەوە سیەکانی ڕەش بووەتەوە یان بۆڕی سیەکانی فراوان بووە ئەمانە معەڕەزن بۆ هەر تێکچوونێکی ڕێڕەوی هەناسە یانی ئەگەر کەشوهەوای ژوورەکە وشک بێت بە دڵنیاییەوە بە ئاسانی نیشانەکانیان تیا دەرەکەوێت. ئێمە حاڵەتێکمان هەیە پێی وترێت نەوبەی ڕەبۆ یانی نیشانەکانی چالاکەبنەوە وەزعەکەی خەراپە بێ پێویستە چارەسەرەکان زیاد بکە. سەرەتا یەکێک لە هۆکارەکانی ئەم هەوا وشکەیە. هەوا وشکەکە یان خودی خۆیەتی یان ئەوەتە بە لە ڕێگەی ئەم کەڕوانەی کە لە فلتەرەکانا هەن یان لە پوشی مبەردەکانا هەن، لەبەرئەوە بە تەندروست هێشتنەوەی ئەم فێنککەرانە خاڵێکی گرنگە، دووهەمیان تەمەنەکان، بە مناڵەکان و زۆر بە تەمەنەکان معەرەزن بۆ هەموو تێکچوونێکی کەش و هەوا، لەبەرئەوەی مناڵەکان پلەی گەرمیان جیاوازە لەگەڵ گەورەکان، هەروەها بە تەمەنەکان. حاڵەتی فسیۆلۆجی کارکردنی کۆئەندامی لەشیان خاوترە لە کەسی ئاسایی لەبەرئەوە بە گۆڕانکاریەکی بەسیت نیشانەکانی تیا دەرەکەوێت. سێهەمیان ئەگەر بێت و کەسەکە بۆ منە ئەو کەسانەن کە لە دەرەوە بەرکەوتنیان زۆرە بینی زۆربەی کات هەڵگری ڤایرۆسێکە بۆ منە پەتایەکی لە کەسێکی تر توش بووە نیشانی تیا دەرناکەوێت بەڵام کە کاتێکی لەبارە بێت نیشانەکانی تیا دەرەکەوێت بۆ منە دابەزینی پلەی گەرمی. ژوورەکەی پلەیەکی سارد دەکات کەسەکە خۆی هەڵگری ڤایرۆسەکەیە یان ئەوەتە لە پلەیەکی سارددا بڵاوبوونەوەی ڤایرۆسەکان خەستترە بن واتە ڤایرۆسەکان زیاتر لە هەوا ئەمێننەوە بە ئاسانی تووشی پەتاکە بن ئەبینی زۆر جار هەیە ئەم دوو خاڵە بەیەکەوە بەستنەوە بەیانی هەڵساوە هەڵامەتی توش بووە ئەڵێن بەهۆی ئەو تەبریدە بوو نە کەسەکە معەڕەزە توش بێت بەڵام بارێکی ناتەندروستی خوڵقاندووە بۆ ئەوەی نیشانەکانی تیا دەرکەوێ. زۆر باشە کاک دکتۆر ئەمە بۆ بابەتە هەناویەکان بەڵام بۆ بابەتی پێست و ئەو بەشەی کە لە ڕووکاری لاشەی مرۆڤایە ئەمە یەک ئامێرەکانی فێنککەرەوە چ کاریگەریەکی لەسەر دروستەکە بۆ پێست کاریگەری ئەرێنی هەیە یاخود نەرێنی زیاتر؟ بە هەمان شت چۆن حەساسیەی ڕێڕەوی هەناسە هەیە حەساسیەی پێستیش هەیە ئەکزیمامان هەیە ئەویش پشت دەبەستێت بە بڵێن تەڕ بڵێن پێستێکی تەڕ بێت لەبەرەوە بەردەوام ئەو ئەکزیمە مشکلی پێست و وشکبوونیان هەیە بە هەمان پرۆسەکە بە ژوورەکە وشکە بێت پێستەکەی ئەوانش وشکە بێت هەمان گرفتیان بۆ دروست دەکاتەوە. ڕێنمایی چیە بۆ ئەو کەسانە هەر ئامێرێکی شێدارکەرەوە لە ناو ماڵەکەیانە بەکار بێنن یاخود هەر هەمان شێ شێدار بەکارهێنن و هەروەها توانن ئەگەر بێت بەمە چارەسەر نەبوو ئەم مادەمان هەیە ڕێگرن لە بە هەوابوونی پێست وەکو ڤازەلینە، emollient ە ئەتوانن بەکاری بنەوە کە ئەگەر کان نیشانەکانی تیا دەرکەوت. کاک دکتۆر ئەگەر ڕیزبەندیە بکەین ئەتوانین بڵێین کامیان باشترە کە تەندروستترە بەکار بهێنرێت؟ بە دڵنیاییەوە تەبرید باشترە ئەگەر بە تەندروستی بمێنێتەوە لەبەرئەوەی تەبرید مواسەفاتی زۆر تیا دانراوە بۆ منە حسابی ئەوە کراوە تۆ ئەتەوێ بگەیتە چ پلەیەکی گەرمە بۆ منە ئەتەوێ لە ژوورەکە ژوورێک پلەی تەندروست بێ بۆ منە با بڵێن 20 بۆ 25 بێ یان 20 بۆ 24 بێ ئەمە بە تەبریدەکە کۆنترۆڵ کرێ بەس بە مبەردەکە کۆنترۆڵ ناکرێ خاڵی یەکەم خاڵی دووەم مەسەلەی. بەڵام ئێستا ئەو مبەردانەش هاتوون دکتن و ڕەقەمی لەسەرە و ئەویشە تا ڕادەیەک لەوانەیە. ئەمە بەس ئیشی لەسەر ڕەقەمی فانەکەیە. سورعەتی فانەکەیە. دووهەمیان مەسەلەی هەوای وشک زۆر جار هەیە مواسەفاتی تیایە بۆ منە هەواکە healthy بێت تەندروست بێ یان نا فانەکە سورعەتەکە خۆت دیاری ئەکەیت کەم و زۆر direction ی هەواکە ڕۆسەرەوە بێ یان تەوزیعکردنەکەی ئەمانە هەموو خاڵی باشن لە تەبریدەکە. زۆربەی کاتا هەیە لەبەرەوە ئەبینی تەبریدەکە تەکید ماسفاتی باشە بەس چۆنێتی بەکارهێنان و. سیانەتکردنی و بە شێوەیەکی تەندروست ئەوە خاڵێکی گرنگە. ئەی ئەوەی کە ئێستا زۆربەی ماڵ دکتە و هەموو ژوورەکانی تەقریبەن بڵێین یەک تایمە بۆ هەوا. بەڵێ. ئەوەیان چۆن چۆنیە؟ ئەوەش باش نییە یانی بە بەراورد بە سپلێتەکە لەوانەیە سپلێتەکە باشتر بێ. بە نسبەت مبەڕدە ئەوان هەردووکیان لە کۆتایی یەکەم بارە تەندروستەکە گرنگە دووهەمیان مەسەلەی ئەو کەسەی کە لە دیاری دائەنیشێ ئەو کەسانەی کە حەساسیان هەیە لە هەری گۆڕانکاریەکی هەوای بۆ منەفێ هەر فێنککەرەوەێک بێت تەبرید بێ مبەڕد بێ نیشانەکانی تیا چالاکە بێتەوە گرنگە چۆن بەکاریێنێت ڕاستە خۆ بەرامبەری دانانیشێت بەردەوام ژوورەکە هەوا گۆڕکێکی کەمی تیا داوا ئەکەین بۆ منە لە تەبریدەکە وە ڕێپێدراو نیە بەس لە مبەڕدەکە ئەتوانێت هەوا گۆڕکێکە هەبێت بۆی هەوای ژوورەکە تەواو وشک نەبێت. لە کۆتایی بینین ئەم شێوانەش هەموو بەکار بەڵام مجموعەیەک هەر نیشانیان هەر هەیە یعنی لەبەرەوەی حساسەکەیان زۆر بەخۆتە توانێ ئەو کاتە کەسەکە ڕێگەی تر هەیە بۆ چارەسەر بۆم ناتوانێ پەم بەکاربێن بۆ تەڕکردنی لوتی ئەم پەمپە بۆ منە سەرەتای نووسنەکەی بەکارێنێ سەرەتای ئیسراحەتەکەی بەکارێنێ لەبەر هەنێک کەسێ حساسەکەی زۆر هەنێک کەس هەیە سەرەڕای پەمپەکەش هەر نیشانەکانی تیا هەیە لەبەرەوە ناچارە بۆ منە هەبێکی حساسیە بەکاربێنێت تا نیشانەکانی کەمە بێتەوە. زۆر باشە کاک دکتۆر ڕێنمایی چیە بۆ کەسانی کە لە ناو ماڵیان پلەیەکی گەرما هەیە بەوەی ئامێرەکانی فێنککەرەوە کاتێک دەچنە دەرەوە بێگومان گەرما لایانیان کاچنە ئۆفیسەکەی خۆیان دووبارە پلەیەکی جیاوازتری گەرما هەیە ئەمانە چۆن مامەڵە لەگەڵم پلەی فێنککەرەوە و ساردکەرەوە و گەرمی بابەتانیانە بکەم بۆی کەمترین حساسیت و هەستیاریان بۆ دروست ببێ. ئەو خاڵێکی گرنگە زۆربەی کات هەوڵ بدرێت لە ژوورەوە پلەی گەرمییەکان لە پلەیەکی تەندروستدا بێ یانی وەکو باسمان کرد 20 بۆ 24 بۆ منە لە مناڵان 24 تا 28 لەبەر ئەو خاڵەیە لەبەرەوەی کە لە ماڵەوە لە شوێنێکی فێنکەوە ئێستا شوێنێکی گەرم بۆ منە لە هاوینەن دەرەوە 40 لە 45 ئەم گۆڕانکاریە زۆرە زۆر جار ئەبێتە هۆی تێکچوونی ئەمە سەعاتێکی وەکو سەعاتێک هەیە ڕێکخەرێک پلەی لەشە ئەمە ئەم ڕێکخەرە تێکەچێت لە لەشە لەو دەقەیە ئەبینین بە پێچوانەوە نیشانەی زۆرە بێت بۆ منە ئارەقێکی زۆرەکات شیلێکی زۆر لە دەستەدات ئەو کەسە یانش بە پێچەوانەوە بۆ منە ژوورەوە پلەی بیستە 25 دەرەوە زۆر ساردە بە پێچەوانەشەوە هەمان مشکلە دروست دەکات لەبەرەوە خاڵی هەموو کاتێک تاکی دەکرێتە لەسەرەوەی تۆ سەرەتا لە دەرەوەیت ئەوە هیچ ئەوە داواکەی بگاتە حەڤە و شانزە بەڵام دواتر لەسەرەوە مەیهێڵەوە لەسەر بۆ منە لە بیستە 22 بۆ ئەوەی کە چوویتە دەرەوە لەش بە بەرگەی ئەو گۆڕانکاریە بگرێت. زۆر باشە زۆر سپاس دەکەین کاک دکتۆر سوار عەلی پزیشکی پسپۆری هەناویە خوا بەخێر بێی. زۆر سپاس بۆ زانیاریەکانت.